خۆشەویستانی ئێمە لە هەر شوێن و جێگایەکی کوردستانن. ئازیزانی ئێمە هاتینەوە بۆ لاتان لە پێشکەشکردنی یاریەکی زۆر خۆش و ناوازەی یاری ڕۆبڵۆکس لە لایڤێکی تر لە زنجیرە لایڤەکانمان. ئەمشەو لایڤە یاری ڕۆبڵۆکسان بۆ کەین، event و تەرتیباتە من و کاک ئەنەس، کاک ئەنەسیش تۆزێ تر یەت. هاوڕێیان و خۆشەویستانی ئێمە هەموو لایە بەخێر بێن بۆ ناو لایڤەکە، ئەزیز و خۆشەویستی ئێمەن. چاوەڕێمان بکەن هەتا تۆزێتر لایڤەکە بە جوانی ڕێکەخەین، جوابی کۆمێنتەکانتانینەوە تەرتیبات. هاوڕێیان و دۆستان و خۆشەویستانی ئێمە باشترین پشتگیری بۆ channel ی ئەنەس جوامێر دوگمەی لایکە دایگرن. دوگمەی لایک زۆر زەرورە کە بۆ ئەوەی پشتگیریەک بێت بۆ channel ەکەمان و دوگمەی subscribe ئەگەر داتان نەگرتووە subscribe داگرن و ڤیدیۆکە share کەن بۆ هاوڕێکانتان. هاوڕێیان و خۆشەویستان لەگەڵمانا بن ئەم شەو بزانین event چی تایە، تەرتیبات چی تایە. event ەکە بزانین چی بەخۆت بۆ کاک ئەنەس spawn نەبێ و spawn نابێ. من وەکو هاوکاریەکی کاک ئەنەس بۆی کە لە کێشەی banned بوون بە دوور بین لە سەرەتای لایڤەکە بەشدارم لەگەڵتانەوە. دیێستاش تۆزێتر کاک ئەنەس دێتە بەر کامێرە و بەر شاشەکە و بە سەوت و دەنگی ڕەنگی کاک ئەنەسی گوڵ و دڵ لەگەڵتان نابین و کۆمێنتەکانیش ئەخوێنینەوە. بەس پەلە مەکەن، من لایڤەکە ڕێکەخەم لای خۆمەوانێ، thumbnail و تەرتیباتی لایڤەکە ڕێکەخەم و تۆزێکی تر لەگەڵتان نابم، کۆمێنتەکانتان بۆ خوێنمەوانێ و قساکەین پێکەوە و ئەم شەو لایڤێکی زۆر خۆش لەگەڵ یەکا بەڕێەکەین. بەڵام جارێ پەلە مەکەن لەگەڵمانا بن و لایڤەکە لایکەن، زۆر مهمە لایکی لایڤ بۆ پشتگیریەک بۆ ئێمە، لایک زۆر مهمە جەماعەت. هەموو لای بەخێر بن. باسە بچم کاک ئەنەس تۆ توانی شتە بەردەم کامێرەکە و سڵاوی خۆ بنێری. هەرەوەنە جاکە event ە کاک ئەنەس ئاگای لێ نامێن. جەماعەت هەموو لای بەخێر بێن، هەمووتان ئەزیز و خۆشەویستن دڵی ئێمەن. هەر کێشەیەک لە لایڤەکە بوو لە کۆمێنت بۆمان بنووسن تکایە. ئەگەر کێشەیەک لە لایڤەکە، کێشەی سەوت، کێشەی دیقا، ڕەنگ، هەر شتێکە بوو پێم بڵێن، بۆیە من لای خۆمەوە چاکی کەم. جارێتە من خەریکی ڕێخستنی لایڤەکەم بۆی کە بتوانم بێم لەگەڵەوە بەشدار بم، کۆمێنتەکان خوێنمەوە. پەلەم لێمەکەن، سەبر گرن باشە. تۆ زیاتر ئێمە لای ئێوەی خۆشەویست و ئەزیز، بەڵام لایکی لایڤەکە زۆر مهمە و پاشانیش لایڤەکە share کەن بۆ هاوڕەکانتان، بۆیە زۆرترین هاوڕێ لەگەڵمانە بەشدار بێ. جەماعەت هەموو لای بەخێر بن. ئێستا خەریکم کۆمێنتەکان نەبینم، ئێستا تەواو تقریبا لایڤەکە ڕێک بوو، خراپ نییە. ئەگەر پێم وابێ ئەگەر کێشەمان بۆ دروست نەبێت لە باشە ئەماکەینەوانێ. ئێ زۆر باشە، عیبی نییە، تقریبا خراپ نییە. باش چۆنی ئەی ئەنەش بە هاوڕان بەخێر بن. جەماعەت ئێستا یەک شتم بۆ بکەن. ئێ لە کۆمێنتا بۆم بنووسن سەوتی لایڤەکە چۆنە، دیقای لایڤەکەتان بەدڵە. ئەمیر فەزڵ هەموو لای بەخێرن. کا ئەمیر گیان بەخێر بێ یاخوا. ئەوە سەر تەواو ئابراو بە یابانی نای خۆی نووسیوە. جەماعەت ئێستا کۆمێنتەکانتان نەبینم. زۆر داواتان نەکرد لایڤەکەتان بۆ بکەم بە Bombardini tortini. لایڤەکەتان بۆ کورە ئیڤێنتان بۆ بکەین بە لایڤ، ئەوەم شۆکردمانە بە لایڤ و پشتگیریمان کەن بە دوگمەی لایک و سەبسکرایب. من جوابی کۆمێنت داتۆ کاک ئەنەس کۆمێنتەکانی ئاگا لێ بۆیە خوێنمەوە، شتێکتان پێویست بوو پێڵم جوابتان هاتەوە. بەڵێ ئەوە کاک ئەنەس زیادانی شیاریەکە، منیش قسەتان بۆکەم دامان گیان بەخێن. ناوم بێنە نووسەر پاترۆڵ، ئەگەرەوە ناوی ئەکاونتەکەتە نووسەر پاترۆڵ. خۆشەویست دەڵێن ناوم بێنێتەوە ئەزیز ئێمەی 14 کەس لە لایڤەکە بەخێر بێن. جەماعەت لایکی لایڤەکەن. چۆنی ئەنەس ئاروان ئەڵێ چۆنی ئەنەس کاکە دامان سڵاو، سڵاو لە تۆش براکەم. ناوی من بێنە ئاه براڕۆ ناو بەچی بێنم شەقلی پەقلی ناوەکە بەیابانی نووسیوە. کاکە ئەمیری خۆشەویست یەکێکە لە هاوڕێ کۆنەکانمان ئەمیر فەزڵ، ئەو ناسمەوە ئەمیر گیان خۆشەویستی ئێمەی دڵی. جەماعە زۆر داواتان نەکرد لایڤی یوتیوبتان بۆ بکەم بە ئیڤێنتی ئیڤێنتەکەتان بۆ بکەم بە لایڤ، بەڵام ئەو کردومانە. ئەمە بزانم دیقەی چۆنە، دیقەی لایڤەکە لای ئێوە چۆنە، باشە بەدڵتانە؟ تەواو عەیبی نەبێ هەر ئێوە بەدڵتان بێ بە کێشەم نییە. ئەڵێ ئەنەس من ئەحمەدم کام ئەحمەد؟ بەڵام live ی تیکتۆکمان نییە پێویستەکە بزانم ئێستێمە بۆ لاتان جەماعەت پەلەم لێ مەکەن باشە پەلەم لێ مەکەن ێمەوە بۆ لاتان. Giraffa celeste. Cicleteira bicicleteira. چکلێتێرا بچکلێتێرا. نا قەینا با قسە نەکا لەبەر کێشەی باند بوون و شت قەیناگە با قسە نەکا. تۆزێ نازانم خەڵی خەت خاوە پێم وابێ کێشەی خەت خاوەمان هەیە. ئەنەس من محەممەدم ئەنەس کوی هەموو لای باشن سڵاوی خواتان لێبێ سڵاوی خواش لە تۆ بێ بە خێر بێ بەخێر بێ بۆ ناو live ەکە بە عقلی دانیشتە لە ناو live ەکەی با mute ێ نەکەم سڵاوی خواش لە تۆ بێ بەخێر بێ لارێ بەس لە یوتیوبا ماوە لە هەمووی بلۆک کراوم. بە ئەنەس بڵێ مەکتەب 44 ڕۆژی ماوە بەخوا ئەمڕۆ بیرمان لەوە کردەوە ئەمڕۆ لەگەڵ ئەنەس هەبا سێمانە کردمانە مەکتەبی ژۆنەی نەما ئەنەس ئەڵێ بیری مەکتەبەکەم. Gelatina volatina. Gelatina volatina. سلام علیکم پوی پویجان علیک السلام ورحمة الله کاک جامر add ت نارد لالۆ ڕزگار نەوەڵا add م نەناردۆ جارێ بۆ حلەکەم و کێشێ خەمە ئەوە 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 ئێڵ یعنی چی بەسەر چاو باشە باش تەواو عاقڵ عاقڵ دانیشە سەی live ەکەکە و پرسیارێ بوو جواب تێینەوە تێگەی وەڵایی زۆر چاکە ئەم ڕیزماشینە بۆ یاد وەڵایی. جەماعەت facecam ەکەی کاگە نەستان بەدڵە ئەو تەرتیبات و ها facecam و شتەکە باران کاکە بارانی خۆشەویست باران بار باڕۆکە باڕۆکە باران کاکە بارانی خۆشگار جان لە event ەکەیشم لالۆ گیان باشە دەست خۆش بە event ەکەش کەن وڵی لەبەر دڵی ئێوە کردم بە live ەگینا بەڕاستی event بە live خۆش نییە بەڵام ئیتر ئێوە زۆر داواتان نەکرد بیکەین بە live بۆیە کردمان بە live. خۆی ئێستا هەمووتان لە live ەکانان event ەکە چۆڵە ها 17 نەفەری تیا چۆڵە کورە تۆ دڵی ئارش ژیان دڵی منی ئارش تۆ دڵی دڵ ئەرە وەڵا ئەمیر فەزمان بن کاک جامێ لە پلەیستەیشن add م نار وەری ئەگرن ئەگەر add ی ڕۆبلۆکس ناردبێ add ی ڕۆبلۆکسی کەس کەس وەرناگرین هی کەس وەرناگرین لەبەرەوەی هێنە private ەکانەوە و کێشەمان بۆ دروستەکەن بۆ جوابی من نادێتەوە جواب تێمەوە بەس ناوەکەت زۆر قورسە ئۆ بخ ئۆ بخە شتێکی وایە وەڵی ناوی خۆتم پێ بڵێ بە بە بەردەوامی ناوت خوێنمەوە قوربانە بم کاکە ئارش گیان هەر بژی کاک جوامێر ئارش تۆ دڵی منی خۆشەویستی ئەزیزی منی قوربانە بم ئەوخەمە سەر چاوم نووسەر ئەڵێ چۆنی ئەنەس باشی چییە سڵاو و ڕێز ئەرەوەڵا مایکەکەی لەقاندۆ باشە باش add ەکە وەرەگرێ ئا بۆ یاری فۆرنایت ئەگەر حەزە لێ فۆرنایت کە لەگەڵ کاگە نەسا کێشەی نییە بەس بۆ ڕۆبلۆکس لەگەڵ کەسا یاری ناکە بەس فۆرنایت ئەگەر حەزە لە فۆرنایتە وەر لەگەڵ ئەنەسا فۆرنایت کەم. کاگۆریان مەجالێکم بۆ کەرەوە دوایی ئەگەر دیشە پێ نەما تۆ زێ بمەرێ. کورە ئێمە تۆمان خۆشەوێ باران گیان کاگە نەسیش تۆی خۆشەوێ سڵاوێکی تایبەت بۆ کاک باران ئەڵێ من نەسم زۆر لە کاک باران. ئەوە قەینا لارا گەر حەز دەکرد لەگەڵ ئەنەسا فۆرنایت بیکە بەڵام بەس ڕۆبلۆکس نا بە هیچ شێوەیە لەبەرەوەی لەگە کەسا ڕۆبلۆکس ناکە علیک السلام و رحمة الله وبرکاته ئەنەس من ئەحمەدم ئەحمەد کام ئەحمەد کام ئەحمەد بابزانم کامەیە کاک زەمەت خوا ئەو fly ەم ئەدەنێ کام fly ە ئەو fly ە وەڵا ئەو fly ە زۆر گرانە برا شیرینەکەم ناوم بێنێ لاوی. لاوی لاوی ئەڵە ناوم بێنە کاکە لای خۆشەویست ئەم ناوە تایبەتی ناو خۆشە ناو خۆش کاک لای کاک جامێ بۆ یاری مۆنۆپۆلی ناکەن باشە بەسەر چاو ڕۆبلۆکس دەرنەچن باشە بەسەر چاو ڕۆبلۆکس ناکەن باش تاوە لارگە مامە جامێر دوعای خێرمان بۆ بکە جەماعەتی لایف ئەمیر گیان هەموومان دوعا وەکەین بۆ چی بوو ئەمیر فەزڵ چی بووە کێشە و هەیە قوربانە بم با دوعا وەکەین کاک جامێر بۆ یاری مۆنۆپۆلی ناکەن ئەیکەین بەسەر چاو وەڵی جارێ لە ئیڤێنتە لە ئیڤێنتا شت ناین بە هەدیە پاشە هاوڕێ گیان لە لایڤی یوتیوب ئاشتە بەخشین بەس پەلە مەکەن لایڤی یوتیوب ئاشتە بەخشین بەس ئێستا ئیڤێنتەکەیە جارێ ها کاک ئەنەس بە ئیڤێنتەوە مەشغوڵە ئەنەس جوان مێرسی سێڤن باران ئەڵێ زۆر دڵم خۆشە بە ئەنەس ئەوە ئەنەس ئەڵێ تۆ برای منی. نەوەڵا لە تیکتۆک لایڤمان نەکردوتەوە بەس یەک داواکاری مەیە ئەگەر ئێوە تیکتۆکتان هەیە بڕۆن لە تیکتۆک پەخشی کەن بڵێن جوامێر ئەنەس جوامێر لایڤ هەیە لە یوتیوبە نەوەڵا لە تیکتۆک لایڤمان نەکردوتەوە ئۆریان سڵاومان هەیە بۆی حەزەکەی بە ئەمە ئاوا لێکەم ئێستا هەوڵێم شتێک بکەم بۆ یەکە لە تیکتۆکیش بڵاوی کاکە جەمە ئەسڵا و ڕێز بۆ جەماعەتی تیکتۆک هەر ئێستا هەر ئێستا کاک ئەنەس لە یوتوبە لایڤی هەیە ئەوە کاک ئەنەس لە یوتوبە لایڤی هەیە یوتوبەکەی بەنای نەس ژامێرەوە تکایە وەرنە لایڤی یوتوب بە پەلە بە پەلە ئیڤێنتەکە بە لایڤ پەخشەکەم لە لایڤی یوتوب بووم دوعای خێر بۆ متانەکەین ئینشاءاللە جەماعەت وەرنە لایڤی یوتوب کاک ئەنەس لە یوتوب لایڤی هەیە لە ڕۆبلۆکس و ئیڤێنت تەرتیبات وەرن فریاکەون وەرنە یوتوب ئەنەس جوامێر وەرن بەنای ئەنەس جوامێرە سبسکرایب بکەن. Strawberrita. براکەم ئیڤێنتە ئیڤێندا ئیڤێنتەکە تەواوێ بەسەر چەپ. Strawberrita. یاڵا کاکە ئەو سترۆبێریدامە بۆ دەرچووە. سڵاو لە هەموو لایە. سەیرکە ئەم سترۆبێریدامە بۆ دەرچووە. باشە. باران گیان دڵی ئێمەی. Strawberrita. لایڤەکان نایبەخشین. ئەوە چییەوە مویمە؟ عەیبی نییە ئەیبەخشم قەیناکە. Strawberrita. Strawberrita. وەریان ها داگات لێ بێ وەریان. وەڵایی بنازانم وەڵایی شتی باش سپاونە بێ خراپ نییە خراپ نییە. ئەرە وەڵا ئەم میتەشتمی گاتی تۆ. ئەمە بۆ هەدیەیە. زیە جەلال زیە جەلال ئەڵێ ناوم بێنە زیە گیان دڵی ئێمەی پرسیار چی کۆنسڵێک بکڕم بەڕای تۆ. وەڵایی بۆ مەسەلەی کۆنسڵ سەیری کە دوو پێشنیارەیە ئەگەر حەزە لە یاری ئۆنلاینە وەکو ڕۆبلۆکس وەکو فۆرنایت باشە وەکو پەبجی حەزە لەم یاریانەیە کۆنسڵی ئێکس بۆکس سیرێس ئێس کڕە زۆر باشە و ئیسفادەی لێکەی مەسرەفیشی کەمە بەڵام ئەگەر پارەت هەیە و مەسرەف لە پلەیستەیشنا ئەکەیت و حەزە بە یارە چیرۆکیەکانە وەکو کریتۆس و ڤەڵاڵ ئۆغڵەس و ئەها ئەم یاری عالەمیانە پارەو پێیە ئەوە توانی پلەیستەیشنی فایڤ کڕی بەڵام مەسرەفی گرانە ئاوا توانی خۆ ساکەیتەوە بەسەر چاو ناوتێنم کاک جەمیل بەخوای گەورە ئێوەم زۆر خۆشویست بڕۆم بەس بینیم لە لایڤ بوون ڕێک هاتمە لایڤ ڕۆشتم دڵم زۆر بە ئێوە ئەکرێتەوە تۆ دڵی ئێمەی قوربانە بم ئەزیزی خۆشەویستی ئێمە لەگەڵ هاوڕێکانی خۆمانە خزمەتیان ئەکەین خزمەتی هەمووتان ئەکەین های های تۆ تخوا دەم کێیە ئادمین تخوا نەوەڵا براکەم ببوورە بۆ یاری کیبۆردەکە ناکەن لایڤ ئیڤێنتە ئیڤێنت ناوم زیە زیە ناو زیەیە زیە جەلال ناوم بێنە ناوم بێنە کورە ناوم بێنای بەسەر چەم Strawberrita. بە ئەوە چاکەم زام لە تیکتۆکیش بڵاوی کەینەوە بۆی لایڤەکە قەرەباڵغ بێت تۆزێ زیاتر بۆی کە زۆرترین کەس بێتە ناو لایڤەکەمانەوانێ Strawberrita. هەوڵ بین زۆرترین هاوڕێ بینە ناو لایڤەکەوانێ ئاوەی لەکەین تقریبا باش جەماعەت پەلەم لێ مەکەن با هەوڵ لایڤەکە قەرەباڵغ کەم چم لە تیکتۆک پەخشی بکەین کاک جەمیل خۆت ئەزانی هەموو کەسێک لە ژیانی هەڵاکە تەواو ڕاستەکەی قسەکەی تۆ تەواو بەڵام هەڵەکە زۆر گەورە بوو ناوم بێنم هاودین هاودین گیان دڵی ئێمەی قوربانە بم بەخێر بێ یاخوا چۆنی کاکە گیان تۆ چۆنی زیە گیان باشە جەماعەت لایکی لایفەکە کەن زۆر مهمە ئەو هەمووتان لایکی لایفەکە کەن یەک لایکەکەی لە یوتیوب وەکو تیکتۆک نیەوەی خۆشە یەک جار لایکەکەی تو تاو باران گیان بەسەر چاو ڤیدیۆ بەسەر چاو سڵاو لە یارکۆی دڵ و خۆشەویست یارکۆی گیان بەخێر بین. بوو ئەندی پێکردن. جەماعەت پەلەم لێ مەکەن ئەچمە تیکتۆکەوە پەخشێکم بۆیە ئەو هاوڕانی لە تیکتۆک ناگەدار بن بۆیە کۆمنتەکان نابینم جارێ پەلەم مەکەن باشە. پەلەم لێ مەکەن جەماعەت. با لە تیکتۆک بەخی کۆمنتەکان نابینم. جەماعەت پەلەم لێ مەکەن کۆمێنتەکانتان نابینم تا هێمەوە لاتان. Kerupuk pagi-pagi. PP Watermelon. ئێ ئەو بۆیە کۆمێنتەکان ناخوێنمە لەبەری نابینم خەریکم Giraffa celeste. ئێ ئەواتمە بەلاتان یاڵا دێ ئەگەر کۆمێنتی نووسیبی وەڵای کۆمێنتەکانم نەبینیەوە. Job, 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 sahur. یار کۆی گیان گیان بڵێ قوربانە بم با خزمەتێکم پارەی ڕۆبلۆکسمان ناوێ نا دەست خۆش بێ نامانێ ئەرێ ئیڤێنتەکە چۆنە کاگە نەس گەرم و گوڵە بەس قاچە دانە کاگە نەس قاچە داگرە خوارەوە ئێ ئاد ئادەم ئادەم گیان بەخێر بێ یاخوا ئادەم گیان بەخێر بێ براکەم بەخێر بێ دڵەکەم ئەو دڵە سەوزە ئافەرم دەستان خۆش بێ کە کاتێ لەگەڵ یەکتریا قساکەن دڵی سەوز و شین و ئەمانە بنێرن جوانە دەست خۆش ئامی بیگەم بە شین و تەرتیبات ئادەم گیان بەخێر بێ یاخوا. یاک کێشەی نییە مامە وتت بیکەوە بیرم لە ئەدمین نەدە باشە یار کۆی گیان بیرمە تەواو ئێستا لەسەر وعدی خۆم ئێستا ترێت ئەنێرم شتم هەیە لە یاری نامەوێ ئاسایی بیدەم بەیەوە ترێت بنێرە ئەگەر شتەکان چەور بێ وەریەگرین ئەگەر چەوریش نەبێ وەری ناگرین بەس بڵێت ناوی چییە یار کۆی گیان بەسەر چاو قوربانم بیرمە ئازانم بەڵام ئەبێ سیقەی خۆ نەدۆڕێنی باشە یار کۆی گیان باشە ئە ئەو بۆم حل کردی ئادە یار کۆی گیان کۆمێنتم بۆ بنووسە. دەست خۆش مامە گیان قوربانە بم یار کۆی گیان دڵی ئەمەی بەڵام ئەبێ سیقەی خۆ نەدۆڕێنی وەک ها پیاو شێرە کوڕ. Tralalelo tralala. هاو دین گیان دڵی ئێمەی ئێوە دڵن لا لاویل کورە تۆ دڵی قوربانم ئەزیزی هەمووتانم خۆشێ بەخوا دانە بە دانەتان فەرقتان ناکەم مامە با ئەدم کە توخوا دانە بە دانەتان فەرقتان ناکەم خزمەتی هەمووتانەکەین بەبێ جیاوازی نەچتە بەردەم کامێرەکە برا ڕۆنەکەم. یاڵا بزانم ئەتوام کۆدەکەکەم. جا سەوتی شبێ ڕێک قوڕەکەی بەسەرمانە باندمانەکەین بڕۆ بۆ لا جوجە مامە با ئەدم کە توخوا یارکۆی گیان مامە گیان وەڵی وعدە نامێنە ئەوە یارکۆ جیایە یارکۆ ناو یوسف گیان بەخێر بێخوا یارکۆ هەم دراوسێ گەڕەکمانە وانە یارکۆ وازان ماڵە لە ئێمە نزیکە وایە هەم دراوسێ گەڕەکمانە و هەمیش ئەی ناسین لە نزیکەوە ئینجا نەک ئەوەش فانێکی کۆنە ئەجا پێشتریش ئادمین بوو بە بۆی هەڵەیەکەوە لام برد ئەوە بۆیە بەس لارە تۆ فاوڵە زۆرە بشتەکەم بە ئادمین مەخوا نابێ فاوڵە زۆر زۆرە بەیەکەوە بیکەن ئەها با سەوتی دەرنەچێ وەرە میوتی یەک دقە کاگەنەس با سەوتی دەرنەچێ. بەریەک بەریا میوتەکەی نانا یار کۆیجان وعدم مابوویتێ لە تیکتۆک وعدم مابوویتێ زانم وتم ئەو کەم بەهاتنی قەیناکە کێشەنی وەڵا لەگەڵ برادری ترا تێگەی شتم بەس ئەزانم بیرمە کە خۆم وعدم مایتێ بەس گرنگەوە یار کۆیجان لە خۆتەوە خەڵک میوت نەکەی چکە ئەگەر لای منەوە پیشانەیە ئەگەر لە خۆتەوە خەڵک میوت کەی دوایی لاتەبم لە ئادمینی جا بۆ مەسلەی ئادمینیشم خۆم دایمە لەسەر ئادمینم بەس هیترا هەر هەنێ هاوڕێ هەیە دڵی پێی خۆشە. یەڵا جەماعەت بەخێر بن هەموو لایە. ناوی ئەکاونتەکەی ئەن جوامێر سامانە وەکو ئەکاونت وەکو ڕۆبلۆکسیس ئەنەس جوامێرە بەڵام لە ڕۆبلۆکس وڵی وەرناگرین وەڵی براکەم ئیڤێنتەکان شت نابەخشین ئێستا ئیڤێنتە لە کاتی ئیڤێنتا ناتوانانی شت بەخشین ئەها بە ئیڤێنتەکەەوە مەشغوڵین ئەوە ئۆریانە جەمە عادە و سەلامە درێژە ئەو بۆ هاتێ لیسەنە نانا لیسەنە لیسەنە دەی لیسە ناقەنەوە سەرەوە لیسەنە لیسەنە نا نا میوتی کە ئەنە زیان با سەوتی دەر وەڵاهی هەموو لایەک بە خێر بن با بۆ پینکەم وەڵی جەماعەت ئەزانی مەسەلە چییە؟ لە یوتوبا ناتوانین ئۆریان پیشان با ئۆریانەوە یاریەکە لەویا دانیشتووە بەڵام لە لایڤ یوتوبا ئۆریان پیشان با بان دەبین یەکسەر ئەوە کێشەمان ئەوەیە بۆیە ئۆریان دیار نییە. باران گیان بڵێ قوربانم. دەمە وەڵای لە تیکتۆک لایڤم نەکردوتەوە نەوەڵا لایڤ نیە لە تیکتۆک بەس لە یوتیوبێ بۆ هاوڕێنە بێنە ناو یوتیوبەکەوە و سبسکرایب یوتیوبەکە کەن جەماعە دەمێ سبسکرایب یوتیوب تۆزێ بەرز بێتەوە. ئۆریان گیان بیبە ئەوێ با بچێتە ئەوێ با تێبگە. باران گیان چییە قوربانە بم با خزمەتێکم. کاکە سەنگەری خۆشەوی سەنگەر گیان سڵاو لە تۆش سەنگەر گیان گلەیی کردبوو وتبوو جوابی کۆمێنتەکەتان نەیاومەتەوە لە ڤیدیۆی وەڵام پرسیارەکان وەڵی لەوانەیە پرسیارەکە و دووبارە بوو بێ سەنگەر گیان بۆیە جواب نەدرایتەوە عادەتەن ئەو کۆمێنتانەی کە دووبارە بۆ جوابمان نەیاوەتەوە. یەکسەر ئاوە نەجاتیان نێم. ئادەم گیان بەخێر بێ خوا دڵی خۆشەویست سێزی زیێمی ئەوە چیانەس ئۆریان ئاگاو لێ بێ باشە سەنگەر گیان دڵی ئێمەی وەڵا من خەمی ئێوەمە عاجز نەبم نووسەر گیان تۆ خۆشەویستی سپاس بۆ کۆمێنتە جوانەکە و ئەخر بۆچی ئێستا بۆچی نووسەر بۆچی کۆمێنتەکەی سڕایەوە یعنی هۆکاری چی بوو؟ Lucky Block. Giraffa Celestre. Tralalita tralala. Lucky Block. سەنگەر گیان نەوەڵا بمبوورە سەنگەر گیان وەڵی کەس ناکەم ئادمین لەبەری لە خۆیانەوە خەڵک میتەکەم. Lucky Block. لەکی بلۆگا و Lucky Block. ئەمیر فەزڵی خۆشەویست دڵی ئێمەی. Lucky block. Cocofanto elefanto. Lucky block. باشە یارکۆ گیان باشە عیبی نییە محەممەد گیان بەخێر بێ یاخوا ناوم بنە شکار شکار گیان بەخێر بێ یاخوا تاکەی لایڤە ئەمیر گیان وەڵی نازانم تاکەی لایڤە بۆ ناچنە کیبۆردەکە لە ئیڤێنتە ئیڤێنت ئیڤێنتەکە تەواو بێ چینە کیبۆردەکە بەسەر چاو بڵێ با خزمە دەگەم خواشتم دێنێ وڵی لە ئیڤێنت شەوی ئیڤێنتەکانە نەوەڵا شت نابەخشین ئەو شتانە بەقوتە سەنگەر گیان وەڵی خۆم بە دایمەن لە لایڤەکانە حازرم ها جا ئەدمینیشم کەمە زۆر قوربانم خزمەت دەگەم ئیشەڵا ئەگەر پێویستم بوو بەسەر چ. Cocofanto elefanto. میر گیان علیک السلام و رحمة الله و برکاته کە لایڤەکانتان زۆر خۆشە ئادم گیان خزمەت دەکەین بە دڵ و بە گیانە تا بتوانین هەڵین دڵیەوە خۆشکەین بۆ ئەنەس لە ترێت بنێرە قوربە هیوا گیان ترێت بنێرم ناوم بێنم. ئەمیر گیان خوای گەورە شفای خۆشت و بنەماڵەشە با و دوعای خێریان بۆ کەین هەموو لای بڵێن ئامین خوای گەورە ڕەحمیان پێ بکا بە خۆت بە بنەماڵەت باش کەسێک کە نەخۆشە خوای گەورە شفای خێریان بە. وەڵی براکەم کاگە نەز یاریەکە بەس دەنگیە بەس زۆر نا لەبەر باند بوون یوتیوب تۆزێ مشکیلەیە زۆر سەوتی مناڵ ئەنەس بێت تەمەنی کەمێکسە باندەکە ئەو بۆیە. من بورە ناتوانم بکەم کاک جوامێر پورزاکانم مامۆزاکانم کورە بۆ نایەنە لایڤ یەڵا دەی بزانم لایڤەکە بێ باشتا کەس ئەمە چیە عەشیرەتێک نێوە وەڵای خۆ چاکە ئەڵە 42 نەفەر ئامۆزا و پورزا هەمویان بێن مە لایڤەکەەوە دەیکوا بوو بینم سبەی لایڤەک وەڵی نازانم سەنگەر گیان بۆ ناڕۆنە کیبۆردەکە با ئیڤێنتەکە تاو بێت چینە کیبۆردەکە بەسەر چاوت محەممەد گیان ئیڤێنتەکان شت ناین لە شەوی ئیڤێنت تا شت نابەخشین ببوورە ئەم شەو تایبەتە بە ئیڤێنت و مەشغوڵی ئیڤێنتەکەین لەبەر دڵی ئێوە لایڤمان کردوتەوە ئامین ئامین ئەجمعین ڕقم ڕقم برانە. Treno Struzzo Turbo 3000. 73 ئامۆزا ئەگە وا بێ لایە لە سیسایەقی ئەوێ کوا لایک یەڵا یەک لایک کەن عەیبی نییە یەک لایک ئەنەس شێخ محەممەدی دڵ و گوڵ کاکە ئەنەس گیان بەخێر بێ خۆ ئەی هاوار وەڵا پەراسو زۆر بشکلێت بشکێ بە درەن چاکە بێتەوە خوای گەورە شفای بە. لە فۆرنای دەگە لە فۆرنای دەڵێ ئام ئێمە خەڵکی سلێمانین براکەم یار کۆی گیان بڵێ با خزمەتێکم. ئەنەس گیان دڵی ئێمەی ئەحمەد گیان تۆش دڵی قوربانێ بم. Rocchettini Frostini. خۆشەویستی ئەوە بۆ هەموو لایە. یارکۆ گیان بینیم دەستە خۆش بێ ئیشەڵا بەکاری هێنم لای خۆم سەیفم کردووە. مامە گیان وەڵی دەموچاوم دەرناخم بە تەمانیم جارێ من خزمەتانەکەم هەمووتانم خۆشەوێ بەس جارێ جارێ لەم کاتا بە تەمانیم. با سەبسکرایبی یوتوب بڕواتە سەرەوە خوا گەورەیە بیرێکی لێ ئەکەینەوە بەڵام بۆ کاتی جی تی ئەی ڤی کاتێک کە جی تی ئەی ڤی شەژاو ئەو کاتە شتێکی لێ ئەکەین بزانین چۆن ئەبێ. یارکۆ گیان تێنەگەشتم لە کۆمێنتەکە و عەشیرەتی جاف خۆشەویستن هەموویان دڵی ئێمەن دەی عەیبی نییە ئەگەر وابێت. سلام و رحمە اللە ڕێڤان گیان ئەگەر سناپتان هەیە با follow ت کەم وەڵایی سناپمان نییە تیکتۆکم هەیە تیکتۆکەکەمان ئەگەر بزانی ئاگاو لێ بێ بڕۆنە کیبۆردەکە دوای event ەکە چینە کیبۆرد بەسەر چاو سلام ڕیڤان ڕیڤان گیان بەخێر بێ خۆسەر چاوم. ئێ وەڵای ناوت چۆن بخوێنمەوە ئەو ناوە یابانیە بە چی ئەخوێنرێتەوە؟ وێنەکان زۆر زۆر جوان بوو ئەرەوەڵا بینیم زۆریش ناڵم لای خۆم save م کردووە بەکاریان نێنم ئینشاءڵڵا بچنە کیبۆردەکە دوای event ەکە بەسەر چاو ئەو دڵە بۆ هەموو لایە نووسە گیان کۆمێنتەکە چی بوو با خزمەتێکم قوربانە بوو. وەڵا ئۆریان لەبەر live یوتوب ban دەبێ بۆیە ناتوانێت بێتە لەبەر کامێرەکەم تۆ دڵی ئێمەی محەممەد محەممەد محەبەت وامزای محەممەد نووسراوە محەبەت حەسەن گیان تۆ دڵی ئێمەی قوربانە بم لە خزمەتتانین بە بەردەوامی گیان سەنگەر گیان بڵێ با خزمەتێکم. شاءاللە بە زووی یارکۆ گیان جوابی لارە بەرە یارمەتی بە فێری کە بزانە چۆن thumbnail دروستکەم انشاءاللە بە زووترین کات ئەگەنە دەکەی انشاءاللە انشاءاللە بەرەو سەکەی من ئەمێ بگەمە سەکەی subscribers لە یوتیوب هەدەفمان لە سەکەیە سەکەی ئیتر نازانم بۆ خاو subscribe بەرزە بێتەوە شکار گیان بڵێ قوربانە بم چیتێ کاگەنە سڵاو ڕێزیان هەیە بۆ تۆ. نووسەرە لە ئەنەس دڵی منە سەی چی بۆ ناردی سڵاو ڕێزی لێبن نای خوێنەرەوە نووسەر قاچی شودانێ ئەوە ئەو لە ئەو لە ئێ وەڵی ناتوانم بکەمە admin شکار گیان ببورم ئەمە جوابم بەرەو لاوی گیان دووبارەی کەرە کۆمێنتەکە با ببینم. ئەرە وەڵا مێ بگەمە سەکەی subscribers. هەموو لای بەخێر بێن دڵ و خۆشەویست و ئەزیزی من ناوی چییە؟ کۆمێنت بۆ سڕێتەوە نازانم مەی سڕنەوە کۆمێنتەکان مەسڕنەوە ئادەم گیان بەخێر لە live ەکەتان زۆر خۆشە ئادەم گیان تۆ دڵی ئێمەی وەڵای تر خزمەتتان نەکەین هەتا بتوانین. محەبەت گیان وەڵای نازانم ئەکاونتەکە بۆ سوتاوە کێشەی چییە؟ ئەوە چییانە زۆر چی دروستەکە؟ ئا یارکۆ گیان بیێرێ ئاساییە ئەی چیەکەم من لای خۆمازم بلۆگم کردو بەس تۆ بیێرێ فاوڵی زۆر ئاگاو لێبێ ڕێژنی گیان بڵێ با خزمەت دەکەین جارێ کۆمنتە نووسن ئاگامان لێ نییە بێت بمان بورن گیان سەنگەر گیان کۆمنتەکە بنووسە با بیخوێنمەوە وەڵا ئەنەس وەرە هەندەری ڕیاڵ مدریدن جاری واش هەیە لە پڕە بن بە شوێنێکی تر. Tralalita tralala. کورە نووسەر گیان خزمەت دەکەین. جەماعەت لە event ی یوتیوبە کاک ئەنەس مەشغوڵی event ەکە بێ زۆر قسە ناکا ئەنەس بۆ قسە ناکەی وە چی عەیبە. Coco Fanto Elefanto. وەڵا جمهوری ڕیاڵە وەڵای ناوەکە هەر لای من بە کۆری نووسراوە بە یابانی نووسراوە وابزانم گۆڕیتە بە یابانێکی تر editor 67 بەخێر بە یاخۆ یەڵا جەماعەت ئەوەی کێتە. یوتیوبەکەەوە subscribe یوتیوبەکە subscribe یوتیوب زۆر مهمە. جەماعەت نازانم بۆ subscribe ناکەن subscribe ی یوتیوبەکە کەن trade لێرە ئەیکا وەڵە trade دەکات دەنگی ئەنەس ڕاست دەکەی لەبەر کێشەی باندبوون وا کەممان زۆر ئارۆ گیان بەخێر بێی. بەرەوڵا یاری چیرۆکیەکەین با بۆ نایکەین. یار کۆی گیان بڵێ قوربانە بم. ئا ئێستا گۆڕا ئاکار ئاکار گیان بەخێر بێ یاخوا. سڵاو لە تۆش ئارۆ گیان. نووسەر ئەڵێ سڵاوی گەورەم بۆ کاک ئەنەس بێ. بەڵێ بەڵێ trade بنێرە ئیکا. ئەرە وەڵا گەرمای وەز. ئاکار گیان بڕۆ قوربانم خوات لەگەڵ بێ. خوات لەگەڵ ئەزیزی من تۆ خۆشەویستی. باران گیان باران باران گەیمەر باران گیان بەخێر بێ خۆ. ڵا کاکە نەچۆتە قوڵایی یاریەکە. کورە ئێمە خزمەتی هەمووتانەکەین هەتا بتوانین. باران گیان لە event ا شت نابەخشین. کاکە trade دەکەین بەس شتم نابەخشن ئەوە ناوەکەم. یارکۆ گیان کورە تۆ دڵی منی قوربانێ بم ئەی بۆ ناقەی چێکە دروستی کە ڕسمەکان بەڵام با تۆزێ بە باریکتر بێ دروستی کە و من لای خۆم غەزنیانەکەم بەکاریان نێنم بە سەرۆ چاوانم یار کۆ گیان هەچ هاوڕێ دڵسۆز منی خەمە سەرۆ چاوانم. سەنگەر گیان سەنگەر گیان تۆ دڵی ئێمەی. وەڵی جەماعەت ئەو هاوڕێیانە کە وەسفی ئێمە ئەیەن ئێوە موتان خۆشەویستن دڵن بەخوا دانە بە دانەتان. ئەوە بارانە ئەوە یارکۆیە ئەوە لارەیە ئەوە عەلیە کورە ئەوە لاویە محەبەتە کورەوە کاک سەنگەری خۆشەویستە ئارۆیە بارانە شکارە هەمووتان دڵن هەمووتان ئەزیزی ئەمن ئێوە بەشێکن لە یوتیوبەکەمان بەشێکن لە channel ەکەمان دڵمان بە ئێوە خۆشە 8000 کەس لە یوتیوب و 21000 کەس لە تیکتۆک هەمووتان دڵ و خۆشەویستن ئێمە خزمەتانەکەین حەزەکەین هەمیشە لەگەڵتان نابین بە یاریە چیرۆکیەکان بە live ەکان بە ڤیدۆکانی تیکتۆک بە ڤیدیۆیەکی دڵخۆشکەر بە کاتێکا لە story یەکی تیکتۆکە قورعانێکی خۆش دانین بۆتان ئامۆژگارێکی مامۆسایەکی بەڕێز دانین ئەمانەیە بەم جۆرە خزمەتی ئێوەکەین خزمەتی ئەم تەمەنەکەین ئەم جیلەکەین. هەوڵ بین سوودێک بگەین بە کۆمەڵگا. من حەزەکەم ڕۆژە لە ڕۆژان یەکێک لە ئێوە یوتیوبەکەمان پیشانی دایک و باوکی با، تیکتۆکەمان پیشانی دایک و باوکی با، بڵێ دایە بابە ئەمە تیکتۆکێکە کە ئێمە توانین سەوتی بینە لە ماڵەکەیە، باشە تیکتۆکێکە یوتیوبێکە ئەتوانی لەناو ماڵا سەوتی بیتی و بێ ئەوەی جۆ لە جنێوێک بێ، بێ ئەوەی جۆ لە وشەیەکی ناشرین بێ، بێ ئەوەی جۆ لە شتێک بێ کە تۆ بە دزیەوە سەیری کەی، نا بە ئاشکرا توانی سەیری ڤیدیۆکان کەی، سەیری یا لایڤەکان کەی، ئەمە شتێکی خۆشە. سڵاو لە هەموو لایە بەخێر بێن. شکۆی گیان، شکۆی گیان ببورە وامزانی شکار نووسراوە، شکۆی گیان دڵی ئێمەی. ئەوە هەدەفی ئێمەیە لە لایڤەکان و لە بەرنمەکانمانە لە تیکتۆک و لە یوتوبە ئەمانەیە سوود بگەین بە کۆمەڵگا ئەمانەوێت شتە جوانەکان پەخشکەین نەوەکە لایڤێکە فێری شتی ناشرین بی لێوی ئێوەش تەنها ئەوەی لەسەر ئێوەیە یەک شتە یەک شت یعنی قورس نییە لایک دگمەیەکی لایک داگریت لە یوتوب یا لە تیکتۆک ئەمە باشترین پشتگیریە بۆ ئێمە ئەزیزی ئێمەن هەر هەمووتان دانە بە دانەتان. یارکۆ گیان من پێتەڵێم من پێتەڵێمەوە ئەوە ئەوە خاڵی هەرە سەرەکی بەقوەتی کەناڵەکە ئێمەیە کە تۆ توانی ئەم لایڤەی ئێمە ئێستا لە ناو عایلەکەتا لە بەرچاو دایکتا لە بەرچاو خوشەکانتا لە بەرچاو براکانتا لە بەرچاو هەموو کەسا ئەم لایڤە بە سەوت بەیتێ و گوێت ترسە نەبێ لەوەی وشەیەکی ناشرین بوترێ لەوەی کە شتێک بوترێ کە نەشیاو بێت ئەمە زۆر خۆشە بۆ ئێوە نەک هەنە لایڤەیە تەریقە بیتەوە هەر سەیریکەی بە تەنیاش تەریقە بیتۆ سەیریکەی بەڵێ بەڵێ تۆزە ترە چینە کیبۆردەکە سپام مەکەن بەڵێ بەڵێ لیڤڵ چەند لە کیبۆردەکە ئارۆ گیان بڕۆ خوات لەگەڵ بێ. دەستە خۆش بێ محەبەت گیان دەستە خۆش بێ مرد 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 گیان بەخێر بێ خوا ئارۆ یارکۆ گیان خوای گەورە لێ خۆش بێ و بە باشتەکەی خۆی شادیکە عامەڵێم عامەی تر مەسەن هەموو کەسێکە ها ئەمیر فەزڵ گیان ئەمیر فەزڵ گیان ئێمە سڵاو ڕێزمان هەیە بۆ هەموو دایک و باوکەکان من خۆم باوکی کاگەنەس و کاگۆریانم من هەدەفی من لەوەیە کە شتێک ببەخشم پەیامێک بەم ئەوە پەیامەکەی منە لەم لایڤەیە کە حاج کەسێک ئەم پەیامی منەتوانە لای خۆی ڕیکۆردگا بڵاوی کاتەوە پیشانی خەڵکی بە ئەمەی بە دایک و باوک بڵێم کاکە مناڵەکەت مەنع مەکە لە شت بەڵکو ئاگاو لێ بێ شتەکە بە جوانی بەکار بێنێ یاری ڕۆبڵۆکسە مۆبایلە ئایپادە هەر شتێکە بیەرێ با بەکاری بێنێ بەڵام بەڵام ئاگات لێبێ بە دروستی بەکاری بێنێ بەڵام کە تۆ لێو مەنع کرد ئەمە کێشە دروستەکە ئەمە وای لێکا زیاتر هەوڵ بە بۆ شتی خراپ. برام ڕیکلام مەکە. سڵاو دەمناسنەوە وەڵایی GAEMAR نەوەڵا گەیمەر ئەنەس چۆنی ئەڕۆم بڕۆ یارکۆ گیان ئا ئارۆ گیان بڕۆ قوربانم کە ئادمین وەڵای ناتوانم کەس کەمە ئادمین میرە گیان بەخێروی بمکە ئادمین ناتوانم کەس کەمە ئادمین ببراکەم ببوورە سەنگەر گیان دڵی ئێمەی گیان یارکۆ گیان وەڵی ئی فوتبۆڵ ناکەین نەوەڵا ئێمە یاری فیفا پەخشەکەین زۆر زۆر میری هەورازگیان بەخێر یاخۆ میری مرد مرد دڵی ئێمەی Trippi troppi troppa trippa. مەڵای عومەر گیان ناو ناسمەوە بمبوورە نازانم. Giraffa celeste. مەرگیان تۆ خۆشەویستی قوربانم خۆشترین لایف کورە لەگەڵتانم بە هەمیشەی. ئەوە چیەکەی کاک ئەنەس ئەنەس خەریکە پاڵێ تۆ لە لایڤای کوڕم سو ئافرم خوا ئێوەمان بۆ بێڵێ ئێوە دڵی ئێمەن کورە خوای گەورە ڕەحم بە هەموو لایەکە تا بتوانین خزمەتتان ئەکەین بە هەموو شێوەیەک ئەمیر فەزڵ گیان خوای گەورە ئاگادارە بێ خوای گەورە ئاگای لێ بێ دەستە بە باڵتەوە بگرێ خوات لەگەڵ کاکە ئەمیر گیان. دەستم دەکەمەوە. ئەرێ ئەمە چیە لە 46 دە تخوا هەنیەکە بێنەرە کاک سامی دە بیێنە. باران گیان پرسیارەکە کە ئەری event ەکە تەواو نەبوو؟ چۆن کیبۆردەکە گەر تەواو بوو؟ وەڵای ئەم شەو GTA V Online ناکەین شەوێکی تر چکە GTA V Online ئەبێ سەعات سەعات و نێک یاری live ئەکەینەوە ئەکەین شەوێکی تر GTA V Online بە تەرتیباتەوە ئەکەین جا سیاری دەرەجەیەک دەرەجەیەکمان هەیە. ئەوە subscribe تەکەم باشە قوربانە بم ئەو دوو subscribe ە هەیە چی تێ Bandito Axolito. باران گیان کردم subscribe م کردی. Tralalita tralala. جان پرسیارەکە کە قوربانم ئەحمەد گیان دڵی ئێمەی قوربانم. کە بە قورعان عومر نازانم کامەی ناو ناسم و بڵێم کچی وەڵای نازم. لە یوتوب وڵای یەک دەقە با سێ یوتوبەکە بکەمەوە ئاخر subscribe م نەکردی ئەوە subscribe م کردیتەوە ئەوە subscribe م نەکردی بۆیە ئەوە subscribe م کردی comment ە بۆکەم بەسەر چاو بەس ڤیدیۆی جوان ڤیدیۆکانە جوان بێ comment ە بۆکەم بەسەر وڵا خۆ خەریکە active یژە باشە بێ. Giraffa celeste. باران گیان بەڵێ هینم کرد subscribe م کردین. Level ە چەنە لە کیبۆردەکەم؟ بای event ەکە تەواو بێ چینە کیبۆردەکە بەسەر چاو تەواو نەبوو event ەکە؟ بەشکم لە ئاخیرا شتێکی مهممان بۆ spawn بێ. آمین آمین اجمعین. ئەوە ئەنەس بۆ چی شتی مهم spawn نابێ؟ محیبەت وەڵی نازانم جاری وایە comment ی وا هەیە ئەڕوا ئاگام لێ نابێ چی بکەم. 394 لە کیبۆردەکە level ی بەقوەتە. مەرد مەرد دەڵێ من 394 376 باران 394 یارکۆی گیان قوربانە بم گیان بڵێ با خزمەت دەکەم یارکۆی گیان باوەر گیان بەخێر بێ. Lucky Block. شەوێکی شاد خوات لەگەڵ. گاراما بۆ باران spawn بووە ئای پیرۆزە. یارکۆ گیان باشە بەسەر چاو هەوڵێم هەوڵێم وعدە نامێ بەس هەوڵێم. ئەحمەد گیان بەخێر بی 491 وەڵا وەلی ڤڵە بەرزە. قوربانە بم گەیمەر گیان. بەڵێ بەڵێ یاری فۆرنایت دەکەین چۆن نایکەین. Lucky Block. باران گیان باشە باران گیان بەسەر چاو. گارەمای بانەس trade بنێرم. مەرد گیان دەستە خۆش بێ قوربانە بم دڵی من. یارکۆی گیان ڕەخنەکەەوە خەمە سەر چاوم بڵێ با بزانم چییە. وەڵای ناوەکەتم بیر چۆ هەر بە شکار باند دەکەم شکار گیان جواب بڵێ با خزمەت دەکەم comment ەکە چی بوو؟ بەخوا هاو دینگیان ناتوانم بکەم admin کەس ناتوانم بکەم. مەرگیان دەستە خۆش بێ. وەڵا ئۆریان لەبەر ئەوەی کە banned نەبێ ناتوانێت بێتە live ی یوتوب و بەسەر چاو گەیمەر گیان وەڵا یارکۆ گیان کۆمنتەکان ئاخر ئەزانی چۆنە ها سەیریکە من وەکو هەنێ یوتوبەری تر نیم یعنی بەڕاستی سەیری کە ئێمە contact ێکی زۆر بەخۆتمان لەگەڵ هەوادارەکانی خۆمان هەیە ینی سەیری یوتوبەرەکانی تر کە لەگەڵ ئێمە فەرقیان زۆرە یوتوبەرەکانی تر ڕێز و سڵاوم بۆ هەموویان هەیە بەڵام بڕواکەی لە دەرەوە ئەو بینن بە جوانی سڵاو لێ ناکەن جاری وا هەیە بەڵام ئێمە کاچینە دەرەوە چین بۆ گەشتێ چین بۆ لایەک جاری وایە نەفرێک بۆ لای کاگەنەس من خۆمە چون تۆقی لەگەڵاکەم خۆم قسەی لەگەڵاکەم ئەیان دوێنم تێگە یارکۆ گیان وە کۆمێنتەکانیش هەمووی جواب بینەوە بەتا بتوانم بەڵام ئیتر جاری واژێ من بە بۆنەی ئیشوکارەوەم بۆم ناکرێ بەسەر چاو خزمەتانەکەم. لینا گیان باشە عیبی نییە هەر لە live ەکە بە بەس subscribe ی توەکەم ئۆریان بە بۆنەی ban دەوە ناتوانێت ترسین ban بێ لە یوتوب تۆزە ڕێکاری یوتوب قورسرەکە لە تیکتۆک مام جوامێر دڵی میرە گیان تۆ ئەزیزی منی سڵاو ڕێزمان بۆ تۆش و بۆ لارەژێ بەخێر بێ یاخوا بۆ ناو live ەکە ئەی 73 ئامۆزامەیە 73 ئامۆزا. باران گیان ناتوانم کەس کەمات بین trade نێراگەرەتەوێ. ئەی بینێ لە GTA V بین. کار گیان علیکە سەلام و رحمة الله. ناوی ڕڵۆکسی ئەنەس ئەنەس جوامێر 67 یار کۆی گیان دڵی ئەمەی وەڵا GTA خۆشە. وەڵای نازانم level ی چەنە. کاکە من level م 215 217. ئە mute ی کە mute ی کە ئەو شێرە کوڕە هاو بەرێنم. کەی ڤیدۆکەم بڵاو کردوێتەوانێ ئەو ڤیدۆی کاڵی ئەو ڤیدیۆم کەی بڵاو کردوێتەوە بڵی نازانم ڤیدیۆ یا ڕسمە میرە گیان بەخێر بێ یاخوا دڵی ئەمەی کاکە محەممەدی خۆشەویست کاکە حەمیدی گوڵ و دڵ خاڵی کاکە نە دە live ە هەرچەنە لە live ی یوتیوبا زۆر دەرناکەی ماشاءاللە 101 نەفەر لە live ی تیکتۆکەکەیە ئەک بەخێر بن جەماعەت ئەمە بۆ هین بۆ تیکتۆک یاڵا 101 نەفەر لە live ی تیکتۆکە کاکە نەس سڵاو ڕێز بۆ هەمویان live ی یوتیوب. کاکە جەماعەت هەمووتان بەڕێزن سڵاو و ڕێز بۆ هەر 101 نەفەرەکە باشە یاڵا جەماعەت 113 نەفەر لە live ی یوتیوبە ئەک بەخێر بن ئەمە پیاوی خۆیەوێ ها کاکە نەس ئەنە جوامێر سکسێ بن ئەگەر trade تان ئەگەر trade تان نادەو ناتوانێت سینێکی دیگە ها ها ئێستا ئەگەر trade دەنێرن ئەگەر شتێک دەنێرن ئەگەر جوابێکتان ئێستا جوابتان ئێستا جوابتان یالا جەماعە trade و تەرتیبات موبین گیان وەڵایی مەشغوڵی ئەو ڤیدیۆیە بووم ببوورە موبین گیان دڵی ئێمەی. event ەکە تەواو بێ یالا trade نا mute ی مەکە پەلە مەکە جنێو مەیەن جەماعە دەگینە هەردوولاتان block ەکرێن. باشە لارە دەستە خۆش بێ ئەڵێ 34 ئامۆزای منە. مەرد ئەڵێ زۆرم خۆشەی ئەنەس. وەرە براگەم خۆشەوێ وەڵای. وەڵای جەماعەت من 110 نەفەری تیا بێت و یەک نەف 1000 کەسی تیا بێ هەوڵێم کۆمێنتەکاتان هەر خوێنینەوە. ئێمە بۆ ئێوە ڤیدیۆکەین. ئەو ناتوانین لەویا شتێکی لێکی ئەو ناوی من بنووسیت ئەو ئەنەس جوامێر 67 با پەلە مەکە هەوڵێم. یارکۆ گیان ئەو کۆمێنت ئەو هینا سڕمەوانێ ئەو ping ە. بنووسە ئەنەس جوامێر 67 ناوی ڕۆبلۆکس trade بنێرن با ping ی کەم. ئێستا توانی trade نێرن هەموو شتێکتان جواب بەینەوە. بەڵێ بەڵێ ئەزانم ڕێز و سڵامان بۆ یوتیوبەرەکەیە بەڵام بەس. ئەوە بۆ. ئێمە وانین. وەڵایی ئەنەس کاکە محەممەد یەک دوو ڕۆژە سەوتی نووساوە ئەوە سێ ڕۆژ هەبێ وەڵا بزانم. قەی ناکە قەی ناکە. ئەڵێ بە ئەنەس ناوم بێنێ باران. کاک بارانی دڵ و بەڕێز سپاگێتی توالێتی وەڵای براگەم ئۆفەرم بۆی نییە سیکە نەماوە نەماوە کاکە نەماوە زۆر بەقوەتە نەماوە یاڵا وەرە ئەگەر یەکی قەی نایار کۆی گیان ئەوە خۆمی نووسم. ئەگەر یەکی بۆ لەمە عادەوە ناوی ڕۆبلۆکسەکەی ئەنەسە ئەنەس جامر 67. وەرە ئەگەر یەکی بۆ بۆ وردەواڵانە بابیکەی. مەرگیان دڵی ئەمەی. ئۆفەرم بۆی نییە تاو. ئۆ کۆمێنتی شەم پین کرد وەڵای کۆمێنتی ئەو هاوڕێم پین کرد. ئەدوای پینگی کە ئەسە ئەو کوڕە پینگی کرد برایە. بە دڵی ئەمەی. ئەنە جامر 67ەکەی پینگ کرد. ئا پینگمان کرد کاکە و ناوی ئەنە جامر 67 ترێن بنێرن هەر کەسە ترێن دەنێرێ با بینێرێ. ناوی میر بێنە میر میرە لە ناوم بێنە. کاک میری بەڕێز و دوو. ئیڤێنتەکە تەواو بوو بچۆ کیبۆردەکەم. براگەم نایە ئۆفەرم بۆی نییە نامەوێ نۆسانی حەزم لەوە نییە. کاکە نامەوێ. نامەوێ بەخوا نامەوێ. گەیمەر گیان بڕۆ قوربانم. سپاگێتیم ناوێ. وتم ئەو ئۆفەرم بۆ هەیە، ئەو ئۆفەرم. باران گیان مەجموعەی پرایڤتەکەمە هەدیە بۆ ئەو هاوڕێیانە بزانم ئەم بە تۆش پەلە مەکەم. سپاگێتیم ناوێ، سپاگێتیم ناوێ، ئەگەر ئی بەو هینانە باشە. جواب جواب. یادە گیان سڵاو لە تۆش. یاڵا برام شتێ دانە بەم نیبزانم چی بۆ دانە. بەخوا ڕێی نەماوە گرنگی لاپەلێنیە ڕێی نەماوە 1 ملیۆن کەس پێێتی ڕێی نەماوە نامەوێ نامەوێ ئەی بەوە باشە ڕێی نەماوە براکەم ئەگەر لاپەلینی ڕێی نەماوە ڕێی نەماوە بەخوا ڕێی نەماوە ئەی بەوە. وەڵی ناسام کۆمنتەکە چی لاتەوە بۆ جواب نایدەوە بینوسەرە دیسان کۆمنت نووسەرە. ئەدمۆ یەک تۆز ئەدمۆرکە یەک قیچ ئەدمۆرکە یکەم باشە بەتەمایە وەرە برام ئەدمۆر. وەڵی نازانم کاکە نەزە شتێکی بۆردەکە کیبۆردەکە خۆش جەماعەت داوا دەکەن. بەخوا جەماعە بە قورعان وەرنی. بچنە شیوە. ئەوە کێیە ها؟ کێوە هین نییە خۆی نییە؟ ئەوە بەرزانییە، بەرزانییە. وەرە ها جەماعە، وە هین ئەوە نەبووە. هاوڕێ هاوڕێ خۆشەویستەی کاکە نەزە. جوانی ها جوانی مادەمە بازێ. کورە یار کۆ گیان جوانی سپام. باشی ئەحواڵ وەرە. بۆچی؟ ئەڵێ بەرە. ئەو چکلێتێراکەی ئەوێ، یەس، یەس، باش. چکلێتێراکەی ئەوێ، بابی بێ، یاڵڵا. چما عاداگام لێتانە کۆمێنتەکەتانە خوێنم خەمتان نەبێ. وەڵا لێفتی کرد بۆ ئەوەی ویستی تەواو. یاڵا کاکە. وەڵا ئێوانم ناوێ، وەڵا حەزم لەوانە نییە. باران یانەگە تیکتۆکەکەمە لای لە تیکتۆک نامە بۆم لێرە هەوڵێن private بۆ بنێرم بۆ دوواڕی تریشێنم. ئەنەس جوامێر 67 ناومان منە جوامێر 67 بەخوا نامێ دەست ئۆڵ بۆس دایکوریەک و مەرگیان چی لەبەر تۆ وڵی ئاگام لە کۆمنتەکان نەما جاری وایە. بەخوا تەواو ئەیگی براکەم تەواو لاسەوە. عەقید گیان چییە با جوابمەوە. کاکە گیان بەس سپاگێتیەکە بەس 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 بەس. یاڵا کاکە شتێ دانێ. یارکۆ گیان ئەو هاوڕێیانەنێکی قساکە لە بری من جوابیان بەرەوە. ئەوانەم ناوێ. نەسیش ناڕوە نازم مبین گیان بەخێر بێ یاخوا سەرچاوم. ئێوە تۆ زێتریدەکەمان قەرەباڵغی کاکە ئەنە جوامێ 67 ئێوە برا لە گرەندێکی پیاین دەست خۆش بێ برا. ئۆم یەتە تەراگە و ڕاقیە دیجێ پانداگە و ڕاقیە مۆنمەنیەکە و ڕاقیە ئۆ وەڵایە تازە ئۆ شتی ڕاقیە بزانم شتێکی باش و پێ نایەم ئەو شوف شتێکی أنا ناچە. مقطع شتێک دخلت چی ئەڵێ ئەو هەدیە نییە خۆ کورە نەڵێ ئەوە هەدیەیە برا والله لسليماني نعم بين ئەڵێ ئەوە والله هەدیەیە. ما ما اعرف عربي عربي شويه شويه کاک جوامێر شوف انا مقطع دخلت والله نازم ئەڵێ ئەو شتانە هەدیەیە شو والله ئەو نازانم و لاوژەیەکی بعمل ايه وري قري اقدر بعمل إيه. ئەوە چییە؟ ئەمە. زانیشتوو هەیە بەخوا ئەو ناوێت لە تەرەوی باران گیان تیکتۆکە نییە دەی وەڵی نازانم چی بکەم حل چییە نازانم تۆ باچمە channel ەکەتەوە ئەوە subscribe ی channel ەکەم کردی مارکێتم دانا وای باران خۆ ڤیدیۆکانە جوانە دوای سەیریان نەکەم دوای لێوە قساکەین. کوڕ چاوەڕێ ئام بیستە بزانم نایە نازمم تاقی. والله ما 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 دخل ما دخل ماب السيرفر قفل شخصي سيرفر شخصي قفل ما دخلت أه sorry ما محتاج شيء. یاڵا کاکە ئەمە هات کە دێ زانیم چییە دەبێ. لاوی گیان subscribe تەکەم بەسەر چاوە subscribe م کردی ئەوە subscribe ی تۆشم کرد ئەوە بە منەوە بی بە حەو subscriber چی تێ. بەخوا حەزم لێی نییە وەڵا حەزم لەوانە نییە. لە ڤیدیۆ یەکەما هەوڵێم نامە بۆ بنێرم comment ە نووسین لێ قساکەین وردە وردە لەسەر description ی ژمارەی مۆبایلەکەم داناوە واتسئەپ و ڤایبەر و تەلیگرامی لەسەر ئەگەر حەز کرد لێەوە توانی نامە بنێری. والله ما دخل شخصي سيرفر شخصي سيرفر شخصي والله بابي مناو سيرفر كدانو سيرفر شخصي أو ما دخل لا والله لا والله. جوامێری العربية زانی. کەناڵەکە دەرەجەیەکە یار کۆی گیان دەرەجەیەکە یاد گیان بڕۆ خوارد لەگەڵ بێ. ئەمڕۆ زانی چیمان بۆ دەرچووم؟ زانی چی؟ live بە PS5 توانی بکەیتەوە. کورە. بسکلێتێرە میلتێرە چکلێتەر بچکلێتێرە ڕیم. والله حبيبي بس والله سيرفر شخصي. سوري ما محتاج شيء يلا. بڕۆ کیبۆردەکە تێگە تەواو. ئەو کێت و پاتە و تیکتاکێک و تانگ تانگێک و بۆسە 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 وەڵا هێشتا من ڕاقی. وەڵا لارە گیان ئاوە تا خەریکم کۆمێنت دەخوێنمەوە چۆن جواب نایەمەوە لەگەڵ هەمووتانا قسە ئەکەم. سەیکەم لەوانە بیکەم دەبلیو ئۆرێل لە ڵەکیەکی گراندی ئەوە یارکۆش لەبری من جواب بەیاتەوە ئیتر چی بکەین. Tralalita tralala. دەبلیو ئۆرێل. تیک تۆک تیک تۆک ئەکو ئەگەر تیک تۆک ئەکو اسم تیک تۆک ئەنا ئەنەس جوامێر ئەرسل. ئەرە خێر کاکە بزان جەماعەت ئەڵێ چی کاک جوامێر دەبلیو ئۆرێل. دەبری ئۆرێر ئەوە نەیکرد. نادەی. مەرجیان ئەڵێ چی؟ خێرا جەماعەت کاک جەماعەت کورە دەبلیو ئۆرێل وەختیەوە نییە. ئێڵ. ئێڵ کاکە جوان بیکە ئێڵ ئێڵ ئەوە سێ ئێڵ چوار ئێڵ هەر یەک نەفەرە. پێنج ئەوە یەک نەفەرە. هەر یەک نەفەر ئەڵێ ئێڵ. ئەوە دانێ تریش ئەوە دانێ تری. وەڵا ئەڵێن ئێڵ دەبلیو وەڵا دەبلیو زۆر کەم تیایە. ئا براو هەمووتی ئا وەرە نایکەی نا وەڵا ئەدمۆرگە باش ئەدمۆرگە باش. ئەدمۆرگە باش. تەواو تەواو نەیکرد نەیکرد. جەماعەت یاڵا کاکە ئا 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 وەڵا مەتاسیە. باران گیان بڵێ قوربانە بم. نەمان کرد نەمان کرد تەواو. بەیسەکەی بۆ باخوا بەیسم ناوێ ئادێ ئەمە زانی یاڵا کورە بابە تۆ بۆچی O din din din. يلا dum. جماعة أنا جوامع 67 على والله. ئەوە باند بوو هەمووی با هەمووی لاس شو بێکجار وڵای نەمبینی ژنەکانم نەبینی نازانم کێ بوو. میوتی کە یەکسەر میوتی کە جۆمێ. أوه باناني فقط كاك والله أيوة نازل ما قرآن نازل وز وز طال طال بس ما. ئارۆ گیان یەخوا بەخێر بێ سەر چاو من خزمەت دەکەم ئارۆ گیان دڵی منی مادەم یەکەم جارتە بەخێر بێ سەبسکرایبی یوتیوبەکەکە جماعة يلا ئەو خەمە سەر ئەو دبليو چاوانەم ئارۆ گیان. لاست اوفر يجيب جناجي لاست اوفر دبليو ريال جماعة. کاکە یەک نەفەر یەک نەفەر دەی. کورە یەک نەفەر. نای ڕاست دەکەم. میوتی کە یەک دەقە؟ کاکە نەس سەیرە. ئێستا توانین لەم ڤیدیۆی یەکەم کە لە مارکێتن بخۆین. باشە باران گیان بەسەر چاو با دوای لایڤەکە یان بەیانی ئینشەڵڵا. یاڵا جەماعەت ئەوە چوونی کیبۆردەکە. یارکۆ ئەو کاتی WRL-ەکە قەی ناکەم. ئەوە چوینە کیبۆردەکە لەبەر دڵیەوە جەماعەت. یاڵا جەماعەت بزانین. وەڵای لە ڕۆبلۆکسا ئەدی کەس وەرناگرین لە ڕۆبلۆکسا هیچ کەس ناتوانم وەرگرم بەس ترید وەرەگرین ترید ئەو دوور خەرۆبی بە ئاوێ. ئێ وەش. باران گیان دڵی ئێمە کیبۆردی ستایڵ فەرقی نییە. وەڵای ئارو گیان تر هەنێک هاوڕێ هەیە داوایەکە حەز ناکەم دڵیان بشکێنم. وای. دەمەوە. بیبە ئەو لاوانە یاڵێکی بیبە لاوانە ناڵە بەلێ نەخێوێن هەموو لای جەمع. يلا هسه شنو هو تەلەپۆرت مەکە زەرەرەکەی. ئەو بۆ داخرا کوراک و زان بۆ بێنە خنکان لە تینوە برایگە ئەم مردم لە تینوە. ئاقی گیان بۆ قوربانە بم کۆمێنت نووسە با جوابە بمەوە وەڵای جاری وای ئاگام لێ نییە من فەرقی کەستان ناکەم خزمەتی هەمووتان ئەکەم براک ناوی گیان خوات لەگەڵ بێ. شاردوو چیە؟ وەڵی ناتوانم کەس کەم ئادمین ببوورە. يلا بابرن جماعات میلیون 215 قسەکەی خۆم. عەیبی نییە یارکۆی گیان دەست خۆش بێ. کاگەنە زیاریەکە ئەوە تا ناتە لای من نیوەی و ڕۆشت. يلا جماعة يلا يلا يلا. ناوی کاک نالی بێنە سڵاو ڕێزی بۆ بنێرم. کاک نالی سڵاو ڕێز بۆ تۆ کاک نانسی بەیرەدار. ئەو دۆڕاندی. ناوی پانزە ملیۆن. يلا صبر. مامە سپاس بۆ خوا لایڤی یوتیوبمان ئەچێتە 113 نەفەر. سپاس بۆ خوای گەورەم. هەندێک کەسی ژێ لایڤەکاتەوە 4 نەفەر سێ نەفەر لایڤەکەیەتی. وەڵی حەقە یوتیوب داخەن هەر خۆتانی پێوی لاگ مەکەن. کاکە خواحافظ خوات لەگەڵ براکەم ئینشاءاللە دەکەی وەڵا بەرەو 100 کەی ئینشاءاللە. يلا جماعة. No, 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 no. ئارۆ گیان یەخوا بەخێر بێ ئارۆ گیان کورە دڵی ئارۆ گیان وڵای تر یوتیوبەکەمان زەرەری لێ ناکەی ئەگەر بچیتە ناو ڤیدیۆکانەوە سەی ڤیدیۆ یوتیوبەکەی ڤڵۆگی زۆر خۆشی تایە حەزە لە gameplay بێ gameplay یاری خۆشی تایە حەزە لە ڤڵۆگیش بێ ڤڵۆگەکانمان چێژ و تامی تایبەتی خۆی هەیە گە بچی سەیریان کە یارکۆی گیان تاقەتە لێ ناچێ. تێخێری. ئانیا گیان بەخێر بێ یاخوا ئانە نای ئانیا بێنە ئانیای خۆشەویست دڵی ئێمەیە ئەزیزی بەڵێ بەڵێ گوێم لێ. خۆشە ئاگە کاگانیای بەڕێز خۆشە دەنگە بۆچی گوڵیشی کرد؟ گوڵی چی کرد؟ پەرپەرە؟ ها جەماعەت بە قورئان دەنگەکەی زۆر خۆشە. یەڵا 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 ئەبا بڕێ کاکە جەماعەت کاتەکەی درە نابێ بمان بورن وردۆ لە لایڤەکە داخینەوە ئێوە هەمووتان ئەزیز و خۆشەویست و دڵی ئەمن شەوێکی خۆشمان بردە سەر دەستخۆشی و ڕێز و سڵاو و تایبەتیم بۆ هەموو لایەکتان دانە بە دانە و کاک یارکۆی خۆشەویست لەگەڵمانە بوو کوادمینی ئەم شەو ئەزیز و دڵی ئێمەیە زۆر خۆشە تایبەتەکردن یاخوا بەخێر بێن لەگەڵمان نابن لە یوتیوب subscribe یوتیوبەکەمان کەن زۆر گرنگە با subscribe بچێتە سەرەوە و داوەتان لەگەین کاک جوامێر زۆر ئەزیزی باران گیان تۆ دڵی ئەمەی. و داواتان لێکەم کە ڤیدۆ بڵاوکەینەوە باشترین پشتگیری بۆ ڤیدۆکان دوگمەی لایکە هەچ کەسێکیش لایکی ئەم live ەی نەکردووە تکایە لایکی live ەکەکەن زۆر زۆر گرنگ و زەرورە بۆ ئێمە هەتا ئێوە لایک کەن یعنی ئەوەی کە ئێمە لێوەمانە تەنها دوگمەی لایکە کە دایەگرن و comment نووسن ئێمە زیاتر active ە بین و active بووین هەتا بتوانین ڤیدیۆی جوانتر و خۆشترتان بۆ دانین بەڵام بەڕاستی active مان نەبێت ڤیدیۆ دانانین ڤیدیۆکان قەت ئەکەین بۆیە هەتا ئەتوان ڤیدیۆکان لایک کەن و comment بنووسن و ڤیدیۆکان share کەن بۆ هاوڕێکانتان یوتیوبەکەمان با بڕاتە سەرەوە و بەرە و سەر و دەکەی subscribers تا ئێمە بتوانین زۆرترین کاتی خۆش لەگەڵێوە بەسەر بەرین live ەکە داخینەوە سڵاو و ڕێزم هەیە بۆ دانە بە دانەتان هەچ کەسێم شەو هاتۆتە ناو live ی ئێمەوە دڵی ئێمەیە خۆشەویستن خزمەتتان ئەگەینە تا بتوانین live ەکە داخینەوە و دەستان خۆش بێ ئازیز و دڵی ئێمەن ئۆریان بە بۆنەی باندەوە ناتوانێت لە live یوتوبا بەشدار بێ ببورن و ئەو هاوڕانێک ئێستا هاتون وەڵی زۆر دەمێکە live مان کردوێتەوە ئەوەی.